لێشاوی کۆسکردنی گەنجان بۆ هەندەران بۆ مەسی گەڕان بە دوای ژیانێکی باشتردا، و جگە لە گەنجان ئێستا دیاردەیەکی تر هەیە کە خەڵک بە خێزانەوە دەڕۆ، ئەوەی کە ئێستا ئێمە لەسەر گۆڕەکەی خێزانێکن کە دایکێک و چوار جگەرگۆشەکەی بوونە قوربانی لەم ڕێگایەدا. ئەمەش لە ئەنجامی سیاسەتە هەڵەکانی حکوومەتی هەرێمی کوردستانە کە خەڵک ناچار دەکات کۆچ بکات وڵاتەکەی خۆی جێبێڵێت. زەتەر من لە وڵاتی ڕۆمانیاە، بەڵام بەهۆی ئەوەی کە هیچ پێناسێکیان لایەنەیە ناناسرێنەوە، ئەوانە چێ نابوو ئێمە هەم لە کەناڵەکەی بەڕێستانەوە هەم بۆ خۆشمەندواری لە پێیچەکانمانەوە بڵاوی دەکەینەوە، ئەوانەی کە کەسێکیان بێسەر و شوێنە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و وێنەکانیانمان بۆ بنێرە بۆی بە زووترین کا بتوانین پەیوەندی لەگەڵ وڵاتی ڕۆمانیا بگرین لە ڕێگەی کۆچ کۆچبەرانی هەرێمی کوردستانەوە.